لەو ماوە زۆرەی کە لە سوودان بووی چ شتێکی ئەوێ کە بەسەرهاتێک بێ شتێک بێ لە بیری مامۆستا نەچووبێتەوە؟ وەڵا شت زۆرە، تەبیعی وڵاتی سوودان وڵاتێکی فەقیرن لە ڕووی مادیەوە زۆر فەقیرن، دەوڵەمەنیشیان زۆرە، بەڵام لە ڕووی مێشکەوە لە ڕووی عیلمەوە دەوڵەمەندن، زۆر دەوڵەمەندن. ڕاست. زگیان بەتاڵە بەس مێشکیان ئاوەدانە. لە بیرمە شەوێکیان چوومە دەرەوە بۆ هێنانی کۆمەڵێ بابەت، بە کۆڵانێکی تاریکا ڕۆیشتم، دەنگێک هات بە گوێما، دەنگێکی قورئان و بابەتانە بوو. چون تەماشاکەم پیرەژنێکە لەگەڵ منداڵێکە، پیرەژنەکە زۆر برسیەتی و مناڵەکەی زۆر برسیەتی، بەڵام خەریکی قورآن خوێندنە، قورآانی لەبەرە، درێژ بۆ قورآن ئەخوێنێ. منیش کە نزیک بوومەوە لی ئەو سوورەتەی کە ئەو ئەیخوێن یەکێک بوو لە طوال السور، یعنی سوورەتە درێژەکان، بەڵام وەکو سوورەتی فاتحە ئەیخوێن. پیرەژنیەک برسی، مناڵەکەی برسی. ئیتر دەسم کردە بەرکما ئەوەی کە توانیم شتێکم دا پێی، سەری بڵند کرد و دوعاەکی زۆری کرد. دیار بوو ئەوەندە برسی بوو بە ڕاکردن خۆی کرد لە سۆپەرمارکێتێکا، خۆی بازاڕێکا شتێکا بۆ خواردن کڕین بۆ مناڵەکەی. ئەم دیمەنانە زۆر هەبوون لە وڵاتی سوودانە، ئەمە نمونەیەکی بەسیتە.